إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الكلام كتاب الله. بەڕاستی باشترین کەلام کەلامی خوای پەروەردگارە. وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، و باشترین ڕێباز ڕێبازی پێغەمبەری خۆشەویستمانە صلى الله عليه وسلم. وشر الأمور محدثاتها، و خراپترین کار، خراپترین ڕێباز، هەر ڕێباز و کارێکە کە پێچەوانەی ڕێبازی پێغەمبەری خۆشەویست بێ صلى الله عليه وسلم. وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. هەموو داهێنراوێک، هەموو ڕێگایەک کە پێچەوانەی قورئانەکەی خوای پەروەردگار بێ و پێچەوانەی سوننەتەکانی پێغەمبەری خوا بێ صلی اللە علیه وسلم، بە تەئکید داهێنراوە، بە تەئکید بیدعەیە، و هەموو داهێنراوێکیش بێگومان مەقبول نییە. هەر ڕێبازێکی تر دابهێنی جگە لە ڕێبازی خوا و پێغەمبەری خوا، بە تەئکید لە لای خوا وەرنەگیراوە. با چەند خۆت بە عاقڵ بزانی، با چەند خۆت بە خاوەن تەجروبە و ئەزموون بزانی، بەڵام چونکە تۆ هەر مرۆڤێکی عەقڵت قاسیرە، بینین و بیستنت قاسیرە و تا حەدێکی دیاری کراوە، بۆیە هەرچی بەرنامەیەک ئەگەر هەموو مرۆڤایەتیش کۆببێتەوە بۆ داڕشتنی، دایڕێژی پێچەوانەی قورئانەکەی خوا و سوننەتەکانی پێغەمبەر بێ، پێچەوانەی ریسالەت و پەیامی پێغەمبەران بێ، بە تەئکید بە تەئکید خراپە، بە تەئکید خوا وەری ناگرێ، چونکە زەرەری مرۆڤایەتی تیایە، چونکە قوڕ بەسەر مرۆڤایەتی ئەکا، خەڵکانێک ئیسفادەی لێ ئەکەن. مەسڵەحەتی خەڵکانێک دێنێتە دی، بەڵام لە حەقیقەتا زەرەرێکی زەرەرێکی زۆر زۆری هەیە بۆ باقی مرۆڤایەتی، بۆیە خوای گەورە وەری ناگرێ و ئەو کەسانەشی کە ئەو ڕێبازانە دانەن بە تەئکید شوێنیان ئاگری جەهەنمە، خوا پەنامان بدا. خۆشەویستەکانم، لە زنجیرە باسەکانی پێغەمبەرناسیە ئەمڕۆ باسی سیفەتێکی تری پێغەمبەر ئەکەین صلی اللە علیه وسلم، کە ئەویش سیفەتی عەفو و لێبوردەیی پێغەمبەرە صلی اللە علیه وسلم. ئیمامی بوخاری بۆمان ئەگێڕێتەوە لە حەدیثی ژمارە 2125 لە عەتای کوڕی یەسارەوە، خوای لێ ڕەحمەتی خوای لێ بێ، کە تابعیە، واتە شوێنکەوتووی صەحابەکانی پێغەمبەرە صلی اللە علیه وسلم، ئەفەرمێ لقیت عبداللە بن عمرو بن العاص، گەشتم بە عەبدوڵڵای کوڕی عەمری کوڕی عاص، خوای گەورە لە عەبدوڵڵا و لە باوکیشی ڕازی بێ کە هەردوویان صەحابەی پێغەمبەر بوون صلی اللە علیه وسلم، ئەفەرمێ قلت اخبرنی عن صفة رسول اللە صلی اللە علیه وسلم فی التوراة، پێم وت باسی سیفەتی پێغەمبەرم بۆ بکە لە تەوراتا، یەعنی لە تەورات و ئەو کتابەی کە بۆ موسا هاتووە علیه السلام. تەبعەن عەبدوڵڵای کوڕی عەمری کوڕی عاص یەکێکە لەو کەسانەی کە شارەزایەکی باشیان هەبووە لە تەوراتا، شارەزاییەکی باشیان هەبووە لە تەوراتە و. مەعلوماتێکی وایان هەبووە کە مسوڵمانان ئیسفادەی لێ بکەن، بۆیە ئەم ئەم تابعیە پرسیاری لێ ئەکا سیفەتی پێغەمبەر چی بووە لە تەوراتا، تەورات چۆن باسی پێغەمبەری کردووە صلی اللە علیه وسلم. فەرمووی اجل واللە انه لموصوف فی التوراة ببعض صفته فی القرآن، فەرمووی بەسەر چاو سوێند بێ بەخوا ئەوەی کە لە تەوراتا باس کراوە هەندێک لەو سیفاتانەیە کە خوای تەعالا لە قورئانیشا باسی کردووە. لە تەوراتا خوای تەعالا فەرموویەتی خوا بەو پێغەمبەرە ئەفەرمێ یا ایها النبی ئەی پێغەمبەری خوا انا ارسلناک شاهدا ومبشرا ونذیرا وحرزا للامیین ئەی پێغەمبەری خوا ئێمە تۆمان ناردووە تاوەکو ببی بە شایەت، گەواهی بدەی، شایەتی بدەی لەسەر قەومەکەت، لەسەر ئەوانەی کە لە دوای خۆت دێن، لە زەمانی خۆت و ئەوانەی کە لە دوای خۆت دێن، تۆ ئەبی بە شایەت بەسەریانەوە لە ڕۆژی قیامەتا، وە مژدەدەر بی و ئاگەدارکەرەوە و بێدارکەرەوە و ترسێنەریش بی، خەڵک ئاگادارکەیتەوە لەوەی کە لایان دابێ لە ڕێبازی پێغەمبەران. و ببیتە پاڵپشت و سەرخەر و پشتیوانی ئەوانەشی کە ئوممیینن کە لەو کاتە ئەوانەی کە لە زەمانی پێغەمبەرا ژیاون لە مەککە و لە مەدینە بە ئوممەتە نەخوێنەوارەکە مەشهور بوون تۆ ئەبیتە پاڵپشتی ئەوان لە سەرگەردانی نەجاتیان ئەدەی. انت عبدی و رسولی، تۆ تۆ بەندەی منی و پێغەمبەری منی. دوو سیفەتن خۆشەویستەکانم، خەڵکی ئەم زەمانەی ئێمە ناتوانێ عەقڵیەتی قەبوڵی ئەوە ناکا لە یەک کاتا پێغەمبەری خوا بێ و بەندەی خواش بێ، بەڵام خوای گەورە ئەو سیفەتەی کۆکردۆتەوە لە پێغەمبەرا صلی اللە علیە وسلم، پێغەمبەری خوا. لە تەحیاتیشا تۆ کاتێ تەحیات ئەخوێنی ئەڵێی اشهد ان لا اله الا اللە و اشهد ان محمدا عبده و رسوله شایەتی ئەدەم کە محمد عەبد و پێغەمبەری خوایە یەعنی لە هەمان کاتا بەندەی خوایە لە هەمان کاتیشا لەو کاتەی کە بەندەی خوایە لە هەمان کاتا پێغەمبەری خوایە یەعنی بەندایەتی دژایەتی پێغەمبەرایەتی ناکا، بە پێچەوانەوە چاکترین بەندەی خوا باشترین پێغەمبەرە. یەعنی پێغەمبەران هاتوون تاوەکو خەڵک فێر بەندایەتی بکەن بۆ خوای گەورە نەک بۆ بەندەکان. ئەوەی کە مەزمومە کۆیلایەتیە بۆ مرۆڤەکان، بەس ئەوەی کە مەمدوحە، کۆیلایەتی کردنە بۆ خوای پەروەردگار. ئێمە ئەگەر ببین بە کۆیلەی یەکتری، بە مشەخۆری یەکتری، سەرشۆڕ کەین بۆ گەورەکانی خۆمان ئەوە مەزمومە. بەڵام کاتێ تۆ ملکەچی پەروەردگارەکەرێتی پەروەردگارەکەی خۆتی کە هەموو ئەرز و ئاسمانەکانی خەڵق کردووە، هەموو دونیا بەدەست ئەوە، هەموو شتێ حەتا گڵایەک لە دار بەرنابێتەوە ئیلا بە ئیزنی ئەو نەبێ، ئەوە شانازییە، ئەوە ئەوپەڕی پلەی گەورایەتییە بۆ ئینسان کە بەندەی خوا بێ، بۆیە ئەفەرمێ خوای تەعالا بە پێغەمبەرەکەی، انت عبدی و رسولی، تۆ بەندەی منی، تۆ پێغەمبەری منی، سمیتک المتوکل، ناوتم ناوە پشت بەست بە خوا، المتوکل ئەوەیە کە هەردەم پشتی بە خوای خۆی بەستووە، لیس بفظ ولا غلیظ، پێغەمبەر نە درژە، نە توندوتیژە، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کەسێک نەبووە درژ و توندوتیژ بێ، بەڵکو پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم زۆر کەسێکی کراوە بووە، کەسێکی نەرم و نیان بووە، بەرامبەر بە خەڵکی زۆر بە بەزەیی و بە ڕەحم بووە و هیچ توندوتیژی بەکار نەهێناوە، نە درژ بووە نە توندوتیژ بووە، هەر کەسێک ئەو دوو سیفەتەی تیابێ موخالەفەی سوننەتی پێغەمبەری کردووە. ئیتر با شەو و ڕۆژ باسی پێغەمبەر بکا، پێغەمبەر عەکسی ئەو سیفەتە بووە. ولا صخاب فی الاسواق، وە پێغەمبەرەکەی من خوای تەعالا لە تەوراتا فەرموویەتی پێغەمبەرەکەی من ناقیڕێنێ لەناو بازاڕ، هاوار هاوار ناکا، نەوەک یەکێ وا مولاحەزە وا بکا کە بڵێ ئینسان شت بفرۆشێ یان کاسبی بکا ئەمە حەرامە، نە بە پێچەوانەوە ئینسانی موسڵمان کاسبە، پێغەمبەران لە بازاڕا ئیشیان کردووە، گەڕاون لە بازاڕ شتیان کڕیوە، عەیب نییە کاسبی شەرەفە. دانشتن لە ماڵا و چاوەڕوان بکەی خەڵک بیکەنە دەستت ئەوە مەذمومە و ئیسلام نەهی لێ کردووە قەدەغەی لێ کردووە بەڵام ئەبێ ئینسان ئیمانی بە ڕزقی خوا بێ تۆ کاروباری خۆت جوان کە ئەو عەشیایەی کە هەتە بە جوانی عەرزی بکە بە پاکی و بە جوانی پاکێتیەکەی بپارێزە جوانیەکەی بپارێزە هەرزانیەکەی و سعرەکەی کە گونجاو ئەبێ لەگەڵ بازاڕا بیگونجێنە و ڕێکی خە دوایی دڵنیا بە خەڵک خۆی ڕووت تێ ئەکا. بەڵام تۆ شتێکی خراپ و پیس و ناجوان بێنی و هاوار بکەیت و گەرەکت بێ بە هاوار خەڵک بخەڵەتێنی، لەوانەیە خەڵکانێک بێن بۆ لات، بەس کاتێ ئەبینن تۆ شتەکەت ئەوە نییە، بەڕاستی دوایی دووبارە نایەنەوە بۆ لات. جا ئەوە مولاحەزەیەکی گرنگە ئەبێ ئاگامان لێی بێ. ولا یدفع بالسیئە الحسنە، بە خرا پاداشتی خراپە بە چاکە ئەداتەوە پێغەمبەر نەک خراپە بە خراپە. هەرکەسێ بەرامبەری دەرحەقی خراپەیەکی کردبێ پێغەمبەر بە چاکە وەڵامی ئەدایەوە ئەوە سیفەتی پێغەمبەرە صلی اللە علیه وسلم وە عەفوی لێبوردەیی هەبووە وە پێغەمبەری خوا صلی اللە وسلم لێخۆشبوو بووە ولکن ولا يدفع بالسیئة السیئة ولکن یعفو ویغفر عەفوی عەفو لێبوردنی هەبووە لەگەڵ لێخۆشبوونە ئەوە سیفەتی پێغەمبەر بووە ئێمەش ئەبێ ئەم سیفاتانە هەوڵ بدەین لە خۆمانا جێبەجێی بکەین بۆیە من باسێکەم تا ئێمە خۆمان بڕازێنینەوە بە سیفاتە جوانەکانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ولن يقبضه الله حتى يقيم به الملة العوجاء وە خوای گەورە ئەم پێغەمبەرە ناواتەوە، ئەمە لە تەوراتا باس کراوە، نایگەڕێنێتەوە بۆ لای خۆی هەتاوەکو میللەتە لارەکە، ئوممەتە لارەکە ڕاست نەکاتەوە. وە بالفعل پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ڕاستیانی کردەوە لەسەر لا اله الا اللە بان یقولوا لا اله الا اللە ویفتح به اعینا عمیا وآذانا صما وقلوبا غلفا. خوای تەعالا بەو پێغەمبەرە دڵانێکی داخراو ئەکاتەوە، چاوانێکی نووقاو ئەکاتەوە و گوێیەلێکی داخراو ئەکاتەوە. ئیسلام هاتووە بەڕێزانم، ئیسلام هاتووە ئەوانەی کە کە چاویان لە ئاستی حەقا داخستووە، ملیان کەچ کردووە بۆ تاغوت و بۆ زاڵمان، چاویان بکەنەوە، بزانن ئەو تاغوتانە مرۆڤێلێکن وەکو ئێوە، ئیتر بۆ من ملکەچی بم؟ بۆ من سەرشۆڕی بم؟ فێری کردووی کە گوێ دانەخەی لە ئاستی حەق، نەترسی لە ئاستی بیستنی حەق، حەق ببیسە، گوێت ئەکاتەوە ئیسلام. ئیسلام ئینسان دەرئەکا لە کۆیلایەتی کۆیلەکان بۆ بەندایەتی کردنی خوا. ئیسلام بۆیە هاتووە. ئیسلام نەهاتووە ئوممەتەکان بخەسێنێ. ئوممەتەکان کەڕ کا، کوێر کا، وەکو هەندێک لە لە کەس وا تێگەیشتووە ئیسلام هاتووە خەڵک کەڕ و کوێر کا، یا هەندێ لەوانەشی ئیسلامیان هەڵگرتووە بە ڕاستی لە ئیسلام هەڵە تێگەیشتوون، هەڵە تێگەیشتوون وا ئەزانن ئەم ئیسلامە هاتووە دەست نەیتە سەر خۆت کڵاوی خۆتە با با نەیبا، وەڵڵاهی وا نییە. بۆیە ئیسلام هاتووە چاوان بکاتەوە، گوێکان بکاتەوە، دڵەکان بکاتەوە بۆ بیستنی حەق، بۆیە ئینسان نەترسێ، ئینسان نەترسێ و ئەوەی کە خوا داوێتێ ئینسان بە خوا هەر ئەیدا پێت، ئەوەشی لێت گیراوەتەوە قەسەم بە خوا نایەتە دەست. پاشان ئیمامی بوخاری لە حەدیثی ژمارە 2306 حەدیثێکی ترمان بۆ ئەهێنێتەوە لە ئەبو هورەیرەوە خوای لێ ڕازی بێ باسی عەفوی پێغەمبەر ئەکەین صلی الله علیه وسلم کە ئێمە پێغەمبەرەکەمان پێغەمبەری عەفو لێبوردن بووە ئەگەر کەسێ خراپەی بکردایە بەرامبەری ئەم چاکەی ئەکرد ئەگەر کەسێک بەرانبەری بە ڕەوشتی ناشرین تەعامولی کردایە پێغەمبەر بە ڕەوشتی جوان وەڵامی دایەوە. تەماشاکەن برا بەڕێزەکانم ئەفەرمێ پیاوێک أتى أن إن رجلا أتى النبي صلى الله عليه وسلم يتقاضاه پیاوێک هاتە خزمەتی پێغەمبەر صلی الله عليه وسلم داوای قەرزی لە پێغەمبەر ئەکرد، قەرزی بە پێغەمبەر دابوو، داوای قەرزەکەی خۆی ئەکردەوە، فاغلظ، هەتا بڵێی بە توندی و بە زبری قسەی لەگەڵ پێغەمبەرا کرد. لە ڕیوایەتی ئیبن حیبانە لە صحیحەکە ئیبن حیبانە هاتووە، لەوانەیە هەر ئەم باسە ئەوە بێ، باسی ئەوە کە کە کابرایەکی جوولەکە بوو، ئەوە جوولەکەیەک یەکێ لە عالمەکانی جوولەکە بوو، ئەیوت ئەم عالمە ئەم کابرایە ئەیوت من هەموو سیفەتەکانی پێغەمبەر کە لە قورئانا ئەو پێغەمبەری ئاخر زەمانە کە دێ لە تەوراتا ببورن هەموو سیفەتەکانی ئەو پێغەمبەرەی کە لە تەوراتا باس کراوە کە لە ئاخر زەمانا بێ لە محەمەدا هەیە دوو سیفەت نەبێ. کە هەستم پێ نەکردبێ هەبێ لەم پێغەمبەرە، بۆیە قەرزێکم پێدا تاوەکو تاقی بکەمەوە. قەرزی بە پێغەمبەر دا صلی اللە علیە وسلم تا پێغەمبەر تاقی بکاتەوە بزانم ئەو دوو سیفەتەشی تیایە. ئەو دوو سیفەتە کە ئەو باسێکە یسبق حلمه جهله ولا یزیده شدة شدة الجهل علیه الا حلما. ئەم دوو سیفەتە لە تەوراتە هەبوو حەزێ کرد بزانم ئەم دوو سیفەتەش لەو لەو زەلامە هەیە تا دڵنیا بێ کە ئەمە پێغەمبەری خوایە. دوو سیفەتەکە ئەوەیە دائیمەن لێبوردەیەکەی نەرمونیانیەکەی پێغەمبەر ئەو پێغەمبەرەی کە دێ لە ئاخر زەمانە پێشی توڕەبوونەکەی ئەکەوێ لێبوردەیی و نەرمونیانیەکەی پێشی توڕەبوونەکەی ئەکەوێ و هەروەها چەندێ خەڵکی بەرانبەری خراپە بکەن و زبر بن ئەو حەتا بێ نەرمونیانتر ئەبێ و لێبوردەتر ئەبێ. ئەڵێ ئەم کابرایە هاتە لای پێغەمبەر صلی اللە علیه وسلم داوای قەرزەکەی کرد پێش وەخت یعنی هێشتان مەوعیدی قەرزەکەی نەهاتبوو هاتە ژوورەوە وتی باشە ئێوەی نەوەکەی عەبدولموتەلیب ئاخر ئەمە زۆر زەحمەتە تۆ بەم لەفزە قسە بکەی هەر لەگەڵ کەسێکی ئیعتیادیشە تۆ عەشیرەتی فڵان و لە بنەماڵەی فڵان بۆ ئەوەنە قەرز کوێرن یعنی بەم لەفزە جارێکان قەرزەکە مەوعیدی خۆی نەهاتووە هاتە ژوورەوە لەناو سەحابەکانی پێغەمبەرە وتی، ئەی محەممەد، باشە تۆ نەوەی فڵانە کەس، عەبدولموتەلیب، بۆ ئەوەنە قەرز کوێرن؟ ئێمە ئێوەمان ناسی هەر قەرز کوێرن. لا حول ولا قوة الا بالله. ئەمە مەبەستی ئەو خۆی ئەزانێ وا نییە، بەس ئەیەوێ پێغەمبەر تاقی کاتەوە. ئێوە هەر قەرز کوێرن، باشە بۆ قەرزەکەم نادەنەوە؟ ئەفەرمێ سەحابەکان یەعنی زۆر تەعەجوبیان هات زەلامێ بێت و بەم لەفزە قسە لەگەڵ پێغەمبەرا بکە. بۆیە عومەر زۆر تووڕە بوو کە لە شانی پێغەمبەر دانیشتبوو زۆر زۆر تووڕە بوو. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم تووڕە بوونەکەی لە ناوچاوانی عومەرا بینی کە عومەر تووڕە بوو هەڵساوە گیانی کابرا فەرمووی عومەر ئێمە چاوەڕوانی ئەمەمان لە تۆ نەئەکرد چاوەڕوانی ئەوەمان ئەکرد تۆ بە من بڵێی قەرزەکەی کابرا بە جوانی بدەرەوە بۆ تاخیرێکەی و بە کابرایش بڵێی بە ئەدەبەوە داوای قەرزەکەت بکە. سبحان اللە جا کابرا بە ئیمامی عمر پێی پێغەمبەری خوا بە ئیمامی عمر فەرمووی بڕۆ قەرزەکەی بەرەوە قەرزەکەی کابرا بەرەوە و ئەوەی کە پێمانی داوە وەکو خۆی بدەرەوە یعنی مەسەلەن ئەو چەند حوشترێکی دا بۆ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووی لە نەفس حوشتر لە تەمەنی ئەوەیا پێی بدەرەوە هاتنەوە وتیان ئەی پێغەمبەری خوا نەفس تەمەنمان نییە یەعنی ئەو حوشتری دوو ساڵانەی بە تۆ داوە ئێمە تەمەنی سێ ساڵیمان هەیە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی پێی بدەن، باشترین کەس فەرمایشتێکی فەرموو پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی اعطوه فان من خیرکم احسنکم قضاء فەرمووی پێی بدەن قەینا با باشتریش بێ پێی بدەن چونکە باشترین ئیماندار ئەوەیە کە قەرز بە باشی ئەداتەوە. باشترین ئیماندار ئەو کەسانەن کە قەرز بە باشترین شێوە ئەیدەنەوە. هێشتا کاتی خۆیشی مابوو قەرزەکە. تەماشای نەرمونیانی پێغەمبەر بکەن صلی اللە علیە وسلم. لێرە ئێمە ئیسفادەی ئەوەش ئەکەین لەم حەدیثە کە ئینسانی موسڵمان قەرزکوێر نابێت. ئینسانی موسڵمانی شوێنکەوتووی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەگەر هەیبێ و قەرزار بێ ئەیداتەوە، ئەگەر نەیبێتیش ئەوە تر لا حول ولا قوة الا باللە ئەبێ بەرامبەر لێبوردە بێ، بەس ئەگەر هەیبێ و نەیداتەوە گوناحبار ئەبێ. تۆ ئەڕۆی قەرزێک ئەکەی ئەسڵەن حەقە ئینسان لەم وەزع و زروفە کە کەس نازانێ مەعاش چی کاتێ دێ و کەس نازانێ جارێکی تر مەعاش ئەبینینەوە بە چاو یا نایبینینەوە بە چاو، حەقە ئینسان لەم کاتە هەنێ شتی زیادەڕەوی نەکڕێ بەڕاستی حەقە دایکان و خوشکانمان تەکلیفی زۆر لە پیاوەکانیان نەکەن شتی زیادەڕەوی هەنێ شت هەیە ئەمڕۆ مەڵێ مەعاشەکەم باشە لەوانەیە تر مەعاش نەبینیتەوە بەڕاستی من بێ ئومێدتان ناکەم ان شاء اللە باشتر ئەبێ بەڵام لەوانەیە تۆ ئەوە ئەبێ دانەی لە مێشکی خۆتە کاتێ قەرزەکەی مەڕۆ بۆ شتی گەورە قەرز بکە هەوڵ بدە خۆت قەرزار مەکە لەسەر شتێلێک کە نەتوانی بیدەیتەوە بەڕاستی ئەگەر قەرزیشت کردبوو پارە هاتە دەست عەیبە تۆ بڕۆی شتی تری پێ بکڕی و قەرزەکەت نەدەیتەوە بەڕاستی زۆر عەیبە موسڵمان نابێ وابێ ئەو سیفەتە سیفاتی ئیمانداران نییە بەبەر چاوی کابرای ئەوەی کە قەرزت لێ کردووە ئەڕۆی لەو بەرەوە لە ڕووت نایە جارێ تر بچیتە لای ئەو ئەڕۆی لەو بەرەوە لە دوکانێکی تر شت ئەکڕی و پارەکەشی ئەدەی ئەمە زۆر عەیبە حەق نییە ئینسانی ئیماندار ئاوا بێ. یەک حەدیثێکی ترتان عەرز ئەکەم. هەر لەسەر لێبوردەیی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم و کۆتایی بە وتارمان ئەهێنین. ئیمامی بوخاری لە ژمارەی لە حەدیثی ژمارە 2910 لە جابری کوڕی عەبدوڵڵاوە حەدیثێکمان بۆ ئەگێڕێتەوە ئەفەرمێ لەگەڵ پێغەمبەری خوایا بووین صلی اللە علیه وسلم لە غەزایەکا بەرەو نەجد بەرەو وڵاتی نەجد کاتێک کە گەڕاینەوە گەشتینە شوێنێکی دۆڵ دۆڵێک پڕ لە دار دارەکانیش زۆربەی دڕکاوی بوون یەعنی دڕکی هەبوو ئە لەوێیا ئەڵێ کاتی خەوتن و ئیسراحەت هات هەموومان لەوێ بارەکانمان داگرت و ئیسراحەتمان کرد پێغەمبەر صلی اللە علیە وسلم چووە پار پاڵ دارێک لە سێبەری دارێکە ئێمەش هەر یەکێک لە لایەکەوە چووینە پاڵی دارێک ئەڵێ ماوەیەک خەومان لێکەوت دوای ئەوە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەڵی ساندین و بە خەبەر هاتینەوە و بانگی کردین بینیمان کابرایەکی ئەعرابی دەشتەکی لە لای پێغەمبەرا دانیشتووە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی مسوڵمانان من خەوتوبووم لە کوتوپڕێکە ئەم کابرایە شمشێرەکەی پێغەمبەر صلی اللە علیە وسلم کردبوویە قەی دارەکەیە بینیم ئەم کابرایە گەشتۆتە بان سەرم و شمشێرەکەی هەڵکێشاوم و هێناومیە خەبەرا وتی ئێسە کێ لە دەستی من نەجات تەدا کێ لە دەستی من ڕزگار تەکا ئەڵێ منیش وتم اللە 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 خوا خوای گەورە لە دەستی تۆ ڕزگار مەکە سێ جار خوای گەورە لە دەستی تۆ ڕزگار مەکە ئەڵێ کابراکە دەستی هاتە لەرزین و شمشێرەکە لە دەستی کەوتە خوارەوە دوای ئەوە من شمشێرەکەم هەڵگرت وتم ئێستە کێ تۆ لە دەستی من نەجات دەدا وتی، ئەی محەممەد من کردم تۆ مەیکە. جا ئێستا ئەمە ئەو کابرایەیە کە دانیشتووە و پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەندێک قسەی لەگەڵا کرد و دوایی وتی بڕۆ خوا حافیزت بێ. تەماشا کەن بەڕێزان کابرا هاتووە بۆ کوشتنی پێغەمبەر صلی اللە علیە وسلم و هاتۆتە بان سەری و شمشێرەکەشی هەڵکێشاوە بەڵام پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کاتێک کە دەستی ئەگا بە شمشێرەکە و ئەو زاڵە بێ بەسەریا کە ئەڵێ من کردم تۆ مەیکە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم نایکوژێ و دەستی لێ سارد دەبێتەوە دواییش عەفوی ئەکا و کابرا ئەڕوا. ئەمە سیفاتی پێغەمبەری خوا بووە صلی اللە علیه وسلم بەرامبەر بە ئەو کەسەی کە بە توندی معامەلەی لەگەڵ ئەکا، بەرامبەر بە ئەو کەسەی کە ئەیەوێ بیکوژێ و بە کوشتنی هاتووە و هەندێکی تریش ان شاء اللە لە وتارەکانی داهاتووە باسی ئەکەین داواکارم خوای گەورە بۆ خاتر ناوە جوانەکانی خۆی لێمان خۆش ببێ عەفومان بکا یاڕەبی خوایە هیدایەتمان بدەی یاڕەبی خوایە لە هەڵگرانی پەیامی پێغەمبەر حەسابمان بکەی یاڕەبی لەو کەسانە بین کە بە ڕاستەقینەیی شوێنی پێغەمبەرەکەت ئەکەون یاڕەبی خوایە داوات لێ ئەکەین لە مردوەکانمان خۆش ببە یاڕەبی شیفای نەخۆشەکانمان بدە یاڕەبی خوایە ئەوەی گیراوی هەیە گیراوی دەرباز بکەی ئەو ئافرەتەی کە داوای دوعای خێری لێ کردین خوایە گیراوەکەی دەرباز بکەی یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت یاڕەب العالمین وەزعمان وەزعی وڵاتمان بەرەو باشە ببەی یاڕەبی لە فیتنەی خراپتر بمان پارێزی یاڕەبی خوایە حاڵ و وەزعمان باش بکەی موچەی خەڵک باش بکەی یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت کەسانی باش و کەسانی داوێن پاک و دەست پاک و دادپەروەر بکەی بە کاربەدەستمان یاڕەبی خوایە بۆ خاتر ناوە جوانەکانی خۆت بۆ خاتر ئیسمی عەزەمی خۆت خوایە ڕەحمەتی خۆتمان بەسەرا ببارێنە یاڕەبی خوایە ڕەحمەتی خۆتمان بەسەرا ببارێنە یاڕەبی وڵاتمان پێویستی بە بارانە خوایە ئێمە لە تۆ ئەپاڕێینەوە دەستمان بۆ لای تۆ بەرز ئەکەینەوە دەستمان بۆ لای تۆ بەرز ئەکەینەوە خوایە ئەم وەزعەمان لێ بگۆڕی یا رب العالمین خوایە یا ربی بارانی ڕەحمەتمان بەسەرا بارێنی ساڵمان بکەیتە ساڵی هات یا رب العالمین آمین آمین.